حەز و ئارەزوەکانی بۆ وێنە کێشان وای لێ کردووە لە هەموو شوێنێک وێنە بکێشێت لەسەر فەخفۆری و دیوار و چەندین شوێنی دیکە. دروستکردنی پەیکەری جوانکاری بۆ ناو باخ و ماڵ خولیایەکی دیکەی شێروان ڕەسامە. هەموو ئەوان و چەندی مواری هونەری دیکە لا بەهرەکانی شێروانە کە لە زۆربەی بوارەکان ڕەنگی داوەتەوە و پەرەی پێداوە. من لە ساڵی 1970 دەستم بەکاری هونەری کردووە. لە ساڵی 1991 ئۆفیسێکم داناوە لە بۆ کاری هونەری هەتاکو ئێستاش هەر بەردەوامم. بەو جۆرە ئەو خەڵکەی هیوایەتی کاری شێوەکارێ دێ داواکاری هەیە داواکاریەکان لە بۆ ئەنجام دەم و چەندین چالاکیشمە تا ئێستا ئەنجام داوە. شێوازیم شێوازی کلاسیکیە و ئیشی پەیکەرسازیش دەکەم وەکو مەسەن ئیشی نافرۆشتوا دەکەم وەکو ئیشی شێوازی لەسەر فەخفوری کار دەکەم و لەسەر دیواربەندی کار دەکەم. ئەو جۆرانەیە زیاتر هەر لە کاری شێوەکاری دەستم پێ کرد. وێنەی خەڵکم دەچێشە برادەران و خزم و دۆستان ئەوان زۆر پێیان جوان بووم نیشە هەر بەردەوام بوومە و هەتا داواکاری خەڵکیش زۆر هەبووە وەکو پرۆڤەک بووە وەکو قوتابخانەک بووە لە بۆ من کە بەردەوام بوومە لەسەر ئەو کاری. ئێستا کە گەیشتمە ئەو ئاستە ئێستا دەچمە ناو ژیان نەچکە کە کاری هونەری ئەنجام دەم. بەڕاستی کاری هونەری زۆر خۆشە. هیوادارم ئەو خەڵکانی کە بەهرەیان هەیە یا منداڵەکانیان بەهرەی هەیە پەرەی پێ بدەن با ببتە کەسێکی هونەرمەند ببتە کەسێکی ناودار. کێشانی وێنە لەسەر دیوار هونەرەکەی جیاوازتر کردووە. بەلایەوە گرنگە وێنەکان تا چەند گەورە بن یاخود تا چەند ڕۆژ بەردەوام بێت ماندوو نابێت و بە حەز و وردەکاریەکی زۆرەوە سەرقاڵی دەبێت. ێکی تر لە ئیشەکانی من ئیشی سەر دیوار بەندە ئەویش زیاتر لە بۆ قوتابخانەکان و بەخچێ منداڵان و ڕازانەوەی هەموو شێوە جێگایەک و بابەتانەی کە لێرە کە خەریکی ئیشێمە ئەوە لە بۆ قوتابخانە و بەخچێ منداڵانە بەیەکەوە. زیاتر بەو ئیشانە زۆر دڵخۆش دەبم لەبەرەوەی زیاتر دڵی منداڵان خۆش دەبی بەو کارانم. ئەو وێنە گەورانە زیاتر بە بۆیە ئەموشم بەکاردێن بۆیە ئاوی لە بۆ دیوارەکان ئەوەش بە دیوار بەند دەگۆڕێ مەسەن دیوار بەندەیە دووسە مەسەلەم بڵێ ئەوە دەبی زەیتی و دهنی شتوا بەکاربینی. ئەگەر دیوار بەندەکەم مەسەن ئاسایی بیتن یعنی هەندێک لوس و شتوا نەبیتن دەتان بۆیە ئەموشم بەکاربینم.
شێروان نزیکەی 7 ساڵە سەرقاڵی هونەری شێوەکاریە. ناوبانگێکی باشی دەرکردووە و لە ئێستادا لە کاری هونەریەکەیدا با کەسێکی سەرکەوتوو ناو دەبرێت. سۆلین حەسەن، کەناڵی کورسات.